بەرەو پارێزگای سلێمانی دەستی پێکردووە بۆ وەرگرتنی زانیاری زیاتر دەشمەلای پەیامنەریکێنان شێنە عوسمان. شێنە سڵاوت لەبێت تۆم، کاتت باش. دەمەوێت زانیاری زیاتر بێم و بینەرانی کێنان ڕابگەینی کە خۆپیشاندانی ئەمڕۆی مامۆسانی خۆت بایکۆتی هۆڵەکانی خوێندن لەلایەن مامۆسان و فەرمانبەرانەوە بەکوێ گەیشتووە. بەڵە بەرەزان ئێستا سەرنجشان ڕادەکێشم بۆ خۆپیشاندانی ڕاستە و خۆی مامۆسایان ناڕەزایەتیەکانیان کە ئەمڕۆ لەبەردەم بەرەبەرەتی پەروەردەی ڕۆژئاوادا خۆپیشاندانیان ئەنجامدا و گرتبوونەوە، وەرە ئێستاشدا بەڕێکەوتوون بەرەو بینای ئەنجومەنی پارێزگای سلێمانی لەوێ یاداشتێکیان دەبێت یاداشتێک دەخوێننەوە وەکو دەربینی ناڕەزایەتیەکانیان. من دەشمەلای مامۆسا دڵشاد میرانی یەکێك لە مامۆسایانە. مامۆسام کاتت باش، ئێوە یاداشتێکتان دەبێت ئەمڕۆ چی داوا دەکەن؟ لە ڕاستیدا پاش کەمێکی تر ئێمە لە بەردەم ئەنجومەنی محافەزا یاداشتی خۆمان نەخوێنینەوە کە هەموو ئەگەرەکانی ئایندەی تێدایە. بەڵام بەداخەوە لە 26 ساڵی ڕابردوودا حکوومەتی هەرێمی کوردستان کە ئەوەی بەسەر ئەم میلەتە هێناوە، زۆر زۆر بەداخەوە ئەو خزوعەی کە ئێستای کا بۆ دوژمنانی گەل و وڵات، بۆ بکوژانی براکانمان، ئەگەر لە ڕعبێکی ئەوەی بۆ ئەم خەڵکە بکردایە، ئێستا ڕۆژی بەم ڕۆژە نەبوو. زۆر زۆر بەداخەوە، بۆیە حکوومەتێکی زۆر شکست خواردووە، حکوومەتێکە هەتا ئێستاش سر خواردووە. بۆیە ئەو ئاپۆڕا جەماوەریە ئەوازانێ کە 26 ساڵە ئەوان خەریکی چین. سڵاو لێ بە مامۆسام، کاتتان باش. ئێوە پەیامتان چی دەبێت کاتێک دەچنە بەردەم بینە ئەنجومەنی پارێزگای؟ ئێمە ئەگەینە بەردەم بینە، بەڵام لێرە بڕوانە کە ئیستیفادەی شوا بێ. ئێمە لێرەوە ڕوو ئەکەینە بەڕێز حەیدەر عەبادی بێتە سەرخە تایەکی یەک سولفا پەسەند ئەکرێ سولفەیەک دوان موچێ دوان بە بە مامۆسایان. دوای ئەوە بوچەکانمان بۆ ڕێکاتەوە کە موچەشمان پێ ئەنێرێ، ڕاستەوخۆ بیگەینێتە دەستی خۆمان لە ساحەفتە نەنێرێ بۆ هەرێمی کوردستان. ئەمانەوێ ڕاستەوخۆ وەکو فەرمانبەرانی عێراق موشەکانمان باتێ و بە کارتی زیرە گۆریگرین. مامەسا چی وای لێوە کرد جاوەکانتان بگەینە حکوومەتی عێراق؟ یعنی بۆچی بێئومێد بوون لە حکوومەتی هەرێم؟ سەرچاوەکانم ئەمە ئێمە 3 ساڵە لێرە ئاسنی سار دەکوتین، شتێک لێرە نییە بە ناوی حکوومەتی هەرێمی کوردستانەوە. حکوومەتێک هەیە لەو دیو لە دەفەری زەردایی، یەکیش هەیە لە دەفەری سەوزایە. لێرە زۆر ئازادیەکەی قسەیەکەین لەو دیو نییە. ئێمە لەم ئازادیە پەیامە گەین بە حەیدەر عەبادی کەوا موچەکانی 2015 و 16 و 17مان بۆ دابین کە لەو پارە بلۆکراوانەی کە ئێستا لە حکوومەتی تورکیا هینی پارتی مێکێتیە، یەکێکی وەکو منێسە دوو دەفتەر و نیو دۆلاری خوراوە. مامۆسا هەیە دەفتەر و نیو دۆلاری خوراوە. ناکرێ مامۆسا گیرفانی بەتاڵ بێ هەتا وەکو یەک و حەیدەر عەبادیش خاچ خاتە سەر خاچ و لە بەینی ئێمە بەغاڵ هەرێما ئێمە فسووتین. ئێوە وەکو مامۆسایان چی دەکەن؟ ئێمە وەکو مامۆسایان تا نۆکی خوێنمان ئێمە لەسەر شەقام لە خەباتی مەدەنیانەی خۆمان بەردەوام ببین. ئێمە ئێستا ئەم ژیانە ئێمە من ئێستا شەخسی خۆم حەزەکەم لەسەر ئەو شەقامە شەهید بم، بەس ئەم ژیانەم ناوێ لە وڵاتێکی پڕنەوتە ئەمە حاڵی بێ. بەڵێ من دەگەڕێمەوە لای ئێوە وەکو ئەوەی کە گوێبیستی بوون ئەما وتەی بەشێک لە مامۆسایان و هەڵبەتام خۆپیشاندانە تەنیا مامۆسایانی تێدا نیە، بەڵکو فەرمانبەران و چین و توێژە جیاوازەکان و هاوکات گروپ و دەستە ناڕازیەکان لەم خۆپیشاندانەدا بوون یانێ وجودیانێ و هەموویان پێکەوە بەیاننامەیەکی هاوبەشیان دەبێت لەبەردەم بینای ئەنجومەنی پارێزگای سلێمانی پاش کەمێکی دیکە دەیخوێننەوە. بەڵە بەرەزان ئەوێنانی ئێستا لە ئێوە بەشێکی ڕاستەوخۆ دەیبینن خۆپیشاندان و بایکۆتی مامۆسان و فەرمانبەرانی شاری سلێمانیە کە بەرەو ئەنجومەنی پارێزگای سلێمانی بەڕێ دەکەون و ئەوان ناڕازین لە شێوازی حکومڕانی لە هەرێمی کوردستاندا و ئەوان هانا دەبن بۆ حکوومەتی عێراق و داوا لە سەرۆک وەزیران حەیدەر عەبادی دەکەن کە شای سەدارایەکانیان بۆ بگەڕێنێتەوانێ و ناڕازین بە ڕبع موچە کە ئەوەش لە چەند مانگ جارێک پێیان نادرێت. بەڵە بەرەزانەوەی ئێستا ئێوە بەشێکی ڕاستەوخۆ لە شاشەی کێنێنەوە دەیبینن خۆپیشاندانی بەرفراوانی مامۆسان و فەرمانبەرانی شاری سلێمانیە کە بەڕێ دەکەون وەکو لە زاری خۆیانەوە ئەوان ڕاگەن کە بەڕێ دەکەون بەرەو پارێزگای سلێمانی بۆ ئەوەی کە لەوێ داوای ماف و شایەی سەدارەکانی خۆیان بکەن.
بالبرزان اوینانی اسرائیل و بشوی که راست خال شاشه کنن و دیبینن خوبیشان دان و نارضایتی ماموستان و فرمانبرانی شهری سلیمانی و بشکل ماموستان و فرمانبرانی سلیمانی بایکوتی دامیان کرد و گربونه هزه کی امنیج سرلبانی امرو رایگری لارومالی میدیا کران کرد و دویکوتی هتنی اومالتی ماموستان با حکمتیان دیاری کرد بو امرو بشکل ماموستان و فرمانبران بایکوتی اغلاکانی خندنیان کرد و بایکوتی دوامیان کرد و لبردم پرورده راجعوی سلیمانی گرد بونو و ایستا برای دکون برو پارزگای سلیمانی با اوی داوی شاید صداری کنیم کن یا خود شاید صداری کنیم باب گرد و لسلیمانی هزی که زوری امنی بجلو برگی مدنی و بلاوان پیکرا و رای گری لراجنا منوسان دکن که رو مالی گرد بونوی ماموسانو فرمان برام کن و هاوکات لگرمیانو کویا و پارزگای حلب جش به شکل ماموستایان و فرمانبران بایکوت دوامیان کردو و علا رانیش بایکوت دوامیان کردو بایکوت هولکانی خوندنیان کردو ماموستان و فرمانبران و بو نارضایتی در برین ندرجیش کسینانی حکمتی ریم لهمو سیکترکان دا گردبونتو و او خو پیشان دارانی اسائی و بشوی که راستو خو ماموستان و فرمانبرانن که لبردم روشاوی پروردی روشاوی شاری سلیمانی گردبونوانی و اسا برایده کون برو پارزگای سلیمانی با ایدای مافو شایست داری کنیم کن و بشک ماموستان لیل دوان کنیم دا با پیام نیران من اوان راگیند که اوان دانویت هنبرن با حکومت عراق.